ئەم چەمە ئەم چەمە هەر خەڵک بێزارە لەو چەمە لەکەی وە ئەڵێن ئەو چەمە پردەکەی هی سنوقی بۆ دەرچووە پردی سنوقی بۆ دەرچووە ئەوە بۆ ساڵەچێ دەستیان بۆ نەبردووە هەتا ئێستا ئەو چەمە خەڵک چاری بێچارە ئەی نایسە چۆڵێ کرد هەرچی دەور و پشتی چەمەکەی ئارەوەڵا نیوەی ئاوی تێ ئەچێ چەمەکە پیسە بۆنی پیسە بۆنی ئەو ئێمە لەیرین بۆنەکەی گەیتە ئەیرە جا نەخوازەڵا ئەو ماڵانەش کە نزیکە. ئەوە شتەکە ئەشکرایە خۆتان ئەیبینن خەڵک لە کاتی هاتوچۆدا زۆربەی بەسەر ئەو چەمەیا ئەڕوات و ڕەک هەتا ئیسە ڕەک چەندها جار بەس مناڵ کەوتۆتە ناو چەمەکۆ لە کاتی لافاوکە لافاو هەڵسێ ئیتر وەڵای کارەباکەش خراپە وەسە مەکتەبەکەمان بینایەکە بینایەکی ڕێک 400 مەتریە وابزانم 400 ڕێک 500 تەلەبەی بەس تیاتا وەڵای هیچی جێی نابێتەوە هەموو یەک لە حەوشەیەکی بچووکاتا و هەموو ئیستیحام هەموو یەکەوێتە ژێر پێی یەکتریەوە تر ئەمە وەزع نییە خەڵکەکەی تیایت وەڵا چەنها جار چوونەتە شارەوانی و سەدان جار چوونە ڕەخ خەڵک بە عام هەمووی چووە هیچ هیچ جوابێک نییە هەر ئەڵێ بەسەر چاو هیچ هیچ ناکەن. ڕێگەکان نابێ 200 تەلەبەشی نایە وایە 20 تەلەبێ لە مەکتەبەکەیە با هەیە بەس هەیە هەیە و دواییە بڕێ. ئا ئەی کە ئەبڕێ چیەکەن؟ وەڵا گڵۆپی شەحنمان هەیە. بە گڵۆپی شەحن دەرس ئەخوێنن؟ ئارەوەڵا. هەم عازلە بۆ سەرما و بۆ گەرما هەم سەریعیش دروست ئەکرێ بە حەق. یانی تەسەور کە وەحدەیەکی وا هینی تیا بوو. گەڕەکی خەلیفاوە یەکێکە لە گەڕەکە تازەکان کە هاتۆتە سنووری ماستەرپلانی سلێمانییەوە، یەکێکە لەو گەڕەکانەی پێویستی بە خزمەتگوزارییەکی زۆر هەیە و یەکێ لەو پرۆژانەی کە شارەوانی دەرخستە و دیزاینی بۆ کردووە دروستکردنی ئاوەڕۆ سەرەکیەکەیەتی. بەحەقیقەت ئەم ئاوەڕۆ سەرەکیە پێویستی بە بودجەیەکی تایبەت هەیە کە لە ئیستادا شارەوانی ناتوانێت جێبەجێی کا، بۆیە داوامان لە وەزارەت و لە پارێزگای سلێمانی کردووە کە بە هەر شێوەیەک بێ هەوڵ بدەن بودجەیەکی بۆ دابین کەن بۆ ئێمە بتوانین ئاوەڕۆ سەرەکیەکە جێبەجێ کەین. هەروەها ئەوان ئاوەڕۆی کۆڵانەکانیشیان هەر خۆیان کاتی خۆی جێبەجێیان کردووە. ئێمە وەکو شارەوانی دەمێکە دەرخستە و دیزاینمان بۆ کردووە حازرە، بەس ماوەتە سەر بودجەکەی. بەهۆی ئەم قەیرانی داراییەوە چەند ساڵێکە ئێمە هەموو ساڵێک نووسراوەکەین بۆ وەزارەت و بۆ پارێزگاری سلێمانی بە مەبەستی بەدواداچوون بۆ کارە، بەڵام خۆ دەزانی هەتا ئێستا قەیرانی دارایی هەر بەردەوامە. بۆیە من لێرەوە ناتوانین هیچ وەعدێ بەین کە بڵێین ئەو کارە ئەکەین ئیلا بە دابینکردنی بودجەی پێویست نەبێ. خۆ دەزانی ئێمە لە سەرەتای ساڵاین و لە سەرەتای دروستبوونی تەشکیلی وەزارەتەکاناین بە هیوای ئەوەی کە لە مانگی چوار و پێنجا بەڵکو باری سیاسی مستەقر بێت و بتوانین بودجەی ئمساڵ جێ بکەینەوە تیایا.